کەرکووکی کوردان کەرکووک مەشخەڵی ئەندێشە و هەستم کسپەی هەناسەی گڕ گڕ مەبەستم بەهەشت و باخ و زەوی و زاری کورد ئەی نیگار کێشراو بە خامەی زۆر ورد کاروانی قوربان بەشت نەبڕاوە هەر لە کۆنەوە تاکو کورد ماوە. کەرکوک گلێنەی چاوی کوردستان ئاڵتونی بێگەرد سەراپا نیشتمان ئاوێنەی سادەی بێگەردی کوردان وشەی سەرزاری ئاواتی مەردان ئەی کۆنە شاری نەوەی بەچکە شێر کسپەی ناو جەرگی سکی برسی و تێر. بابا گوڕگوڕ و زەمبوور ئاگریان دڵی زۆر کەسیان ئەخستە گریان. بە نیازی نەزر ئەچووینە سەری ئێستەش خەیاڵە لێی بین بێ بەری. سوێندم بە گڕ و جەرگی هەڵقرچاو بەو تیشکە جوانەی ئەبا ئاوی چاو. ئەبێ گڕی تۆ لەگەڵ لاشەی من دەست لە گەردن کەن لەناو دەن دوژمن. بڵێسەی خوێن و ڕووباری ئاگر هەرگیز نابیتە شاری داگیرکەر. ئەتۆی هیوا و ڕێی نەجاتم کەرکوک تۆی خاکی کوردستان.